ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای سلێمانی ئەو کارانەی ئەنجامی دەن بە بەردەوام دیارە لە بەرژەوەندی هاوڵاتیانە و ئێمە خۆمان بە خزمەکاری هاوڵاتیان ئەزانین بۆیە لەم کاتانەیا ئەم قەدەغەکردنە ڕائەگەیەنین. سەرەڕای ئەوە هەروەکو ئێوەی بەڕێز زانن ئێمە کارەکانی ئەنجامەدین دیارە بەپێی یاسایە یاسای ژمارە 48 ی ساڵی 76 کە پارێزگاریکردنە لە پارێزگاریکردن و ڕێکخستنی زیندەوەرە دەریاییەکانە هەروەکو ماسی و جۆرەکانی دی و لە ناوچەی باشوور و هەروەها لە ناوچەی ناوەڕاست و لە هەرێمی کوردستان دیارە بەپێی وەرزەکان و بەپێی شوێنەکان لەبەرەوەی دکتۆر و پسپۆڕ هەیە لەو بوارەیە ئەم ناوچانە لە چ سنوورێک ئاوەکە گەرم و ساردە کاتی گەرادانانە بەپێی ئەوە دیارە دیاری ئەکرێت. بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی هۆبەی بەرهەمی بەرهەمێنان و گەشەپێدانی سامانی ماسی دیارە بە کتابیان ژمارە سی 99 لە دەی سێ ئاگاداریان کردینەوە و بۆیە ئێمەش هەستاین بەم کارە لەم کاتە لەبەر ئەوان پسپۆریان لەو بوارە هەیە کاتی ئەوەیە کە ماسی لە زیادبوونایە و گەرادانانایە بۆیە ئێمە لەم کاتە قەدەغەکردنی ڕاوی ماسیمان ڕاگەیان ڕاوکردنی ماسی بە هەموو شێوەیە لە پانزەی سێ بۆ چواردەی شەش قەدەغەیە، بۆیە داواکارین لە سەرجەم هاوڵاتیانی بەڕێز پابەند بن بە ڕێنمایەکانی پۆلیسی دارستانەوە، سەرپێچی نەکەن لە ڕێنمایەکان.